زۆر سپاس بۆ مامۆسای خۆشەویست مامۆسا عەبدولی حەمەد جوان سپاس دەکەم. مامۆسا عەبدولی حەمەد باقیەکە بفەرمێت ئەوش دیارە بابەتێکی بە پێزی نووسیوە بۆ ئەو یادە بفەرمێت. ئارەزووی بینینی تۆم کرد دڵە پڕدا کەوتە حاڵ هەستی کرد جوانی بەهار و هەستی کرد جوانی بەهار و هاتە گوێم نەغمەی شەماڵ بوو بە کڵپات تۆی دەروون و سوپاسان دەکەم هەموو لایەکتان بەخێر بێت. بەداخەوە دەبوو ئەم مەراسیمە گەورەیە زۆر فراوانتر بووە چونکە هەرێمی کوردستان پڕ لە دەستگای هونەری پڕپڕە لە دەستگا خاڵیە لە هونەر. جەلال کۆچەر گیریوەیەکی تێری و لە نیشتیمانی هەمیشە پاییزدا. بەخۆم نییە حەزم لە سەفەرێکی دوورە بەخۆم نییە حەزم لە سەفەرێکی دوورە ئێرە خاڵیە لە گۆڵی گۆرانی جانتایەکەم لە کۆڵایە پڕپڕە لە ڕازەکانی بەختم بەنیازی سەردانی مەملەکەتی ئارام و غەریبی دەنگە خۆشەکانی هاوڕێکانم دەکەم. چێپچێ گوڵی گۆرانی لە مناڵانی گەرومە وەقریان لێ بڕیوم هێندەی نەماوە تەلی چاوەڕوانی هۆنەرم بە بچڕێن. ڕوم کردە ماڵی گۆرانی و زۆرم لە دەرگای مۆزیکدا دەست هێنەبوو هاوڕازم بێ و تا پەیامی خۆمی پێ بڵێم هەر بۆیەش دوای ماندوو بوون چاوەڕوانێکی زۆر و بێهیوا بڕیارمدا خۆم و هونەری جگەرگۆشەم لە پێنا و دۆزینەوەی ئەو پەیامەی بە درێژایی تەمەنم کە لە دوی وەڵبووم سەری خۆم هەڵگرم بڕۆم بۆ ئەو دیوی سنوورەکانی پاییس لە سۆراخی گۆرانەکانم دەگەڕێم کە پڕپڕن لە خەمە جوانەکانی دایکم کۆپلەکانی لای لایە نەرمەکانی دایکم لێوان لێوە لە بارانی وشە ژیانی شکستە ماو دەدەن هەروایشە لە دوی حەقیقەتی جوانی بەختم دەگەڕێم هەروایشە لە دوی حەقیقەتی جوانی بەختم دەگەڕێم ناچارم هەمووتان جێوێڵم گردنیشی مازاد بکەن کە نەمتوانی تێر بەدڵ